جنگی احد کو تایه ها ان غزایش ببه 18 روز یانه کوتای پهات مسلمانان کان قران ابو شاری مدینه والله اما وزعیم جنگی احد او انا لسردلو درونی پیغمبر خواس الله علیه وسلم کاری قرب زوربه کد حرکت فراغب و سردانه کی سر قبرانی اوانی شهید کان احد اکر وە دوعاایی تەواوی بۆەکردن حەتتا لە سرەمەرگیا، ئتر کە مەگی نزیک بوویەوە وەکووخواۆحافزیەک لە زینددوەکانی و لە مردوەکان یەکە مننیشتێککە کردی سەردانی گۆڕستانی ئۆحودی کرد و سلااوێکی لە شەهیدەکان کرد حتا دوای وەفااتی خۆشی ئەسحبی کەڕام و خولفای ڕاشید دین کردبوویان بەعادە سەردانی ئەو گۆڕستانە یانەکرد چک ئەمانە بە ڕاستی خواگیان خۆی فەرمەفیساعات ئۆسراح. لە سەععاتی ناڕە حەتیا بەدەمبانگەوازی پێغمەری خواوەسە لە الڵاوا لی وەوس لەەماتتم بەڵام لەێرالێتان ناشارمەوە بەشکستی مسلمانەکان لە جەنگی ئوحدا ئیتر دەرگای خیانم دەستسی پێکرد لێرەو لەوێ ئەو هۆ زوو قەبییلانی کە هاوپەیانی پێغەمەری خوا بنسە لە الله و ع عليهەی وەسە لەم بەڵام هەندێکیان شێربژێر لەگەڵ جوولەکەەکانی بەدین یا ڕێکەوتبوون دەستیان کرد بەوەی کە لەمە ولا کۆمەڵی پلانداڕژن لەم پەیمانامەیە پاشگت ببنەوە وە گو چۆن جوولەکەکان لە پەیمان نامەکان پاشگەز بوونەوە. بۆیە لە دەستی داهتووە ئەچینە خزمەت باسیخوااستی دوو خیانەتی زۆر گەورە لەوە ناخۆشتر نییەوەفتێکی ڕێک وپێک بێتەلات لە ماڵەکە تا دانیشێت تەکلیف ئەوەت لێ بکە ئێمە موسڵمان بووین. ئێمە ئەمانەیە بینە خزمەتتی ئەم ئسلامە ئەگەر بکرێ کۆمەڵێ مامۆوسایی. چاو گەشتمان لەگەڵ ابنێری دەست بەم ناوەکانمان، دەست بە گەنجەکانمان بڵێ، تۆش بەدڵێکی فراانەوە بەدڵێکی پاک و کۆمەڵە گەنجیان لەگەڵ ابنێری ئەوان لە ڕێگەا پارچەە پارچیان بکە. خیانەتی گەورە خیانەتی گورچک بردەست یەکە، هەموو ئەمانە نەبوو بە پەیامێک بۆۆی پغەمەری خوااستە لە الله و ع عليهی ووسستل لەم و ئەاصحاب کرام ووا هەسکنن ترر دنیا خیانتیان لەکە ئیسلام لە مەزلومە بەڕاستی ترێ بێت شللمم توێرمناپارێزم. دەست دەپرە لا پێمەری خوستن لاڵالەسمم لەم مەرحەەیەشا کە مەرحلەیەکی زۆر حاسی دوای جەنگە وحودا بەو پەڕی میهێرەبانی و مامەڵە لەگەڵ ئەم ئەم کەیس ئاکە لە دەرسی داهتووا پشتوان بە ئەللااجیان غزووی حمرااو لەسب کۆتایی پێت ئەچینە دوو بابەتی زۆر گرنگ بابەتی ئەو خیانەتانەیەەکە پێئنەی نەئێتتر ساڵی چوارەمی کۆچی.